خێرخوازانی عزیزی پۆلی یازدە و کاتتان باش لە وانەی سێزدە باز لە دەرکەوتنی کێشەی ئێرلەندە دەکەین کە کێشەیەک بوو ڕەگ و ڕیچەلێک و ڕیشەیەکی دووری هەبوو لە نێوان هەردوو وڵاتی ئێرلەندە و وڵاتی بریتانیا. کێشەی ئێرلەندە بریتیە لە ویستی خەڵکی ئێرلەندە بۆ جیابوونەوە لە بەریتانیا و لە هەمانکاتدا بەرهەڵەستی دەوڵەتی بەریتانیا بوو بۆ پێی کە ئێرلەندە بەشێک لە دەوڵەتەکەی خۆی دەزانی. سەبارەت بە هۆکارەکانی پەیدابوونی کێشەی ئێرلەندە بۆ چەندهۆکارێک دەگەڕێتەوە. هۆکاری یەکەم بریتی بوو لە هۆکاری ئاینی کە لە ڕووی مەسەبیك ئاینی و هەردوو وڵاتی بەریتانیا و ئێرلەندە لە یەکتری جیاواز بوون، هەروەها هۆکاری ئابووری هۆکارێکی دیکەی سەرهەڵدانی کێشەی ئێرلەندە بوو. لەگەڵ هۆکاری کۆمەڵاتی لە ڕوو کۆمەڵاتی و دانیشتوانی ئێرلەندا و بریتانیا بەتەواوەتی لە یەکێتی جیاواز بوون هۆکار بوون بۆ سەرهەڵدانی کێشەی ئێرلەندا. هۆکاری سیاسیش هۆکارێکی دیکەی پەیدابوونی کێشەی ئێرلەندا و بە شێوەیەکی گشتی لەگەڵ گیرگرفتی زەویزا کە دوازدە باسی دەکەین بریتیە لە مەسەلەی زەویزارە مرۆڤ نادیارەکان، کە ئەوەش هۆکارێکی دیکە بوو بۆ دەرکەوتنی کێشەی ئێرلەندا بە شێوەیەکی گشتی پەرەسەندن و دەرکەوتنی کێشەی ئێرلەندا. تەمەندوای سەرکەوتنی بزوتنەوەی چاکسازی ئاینی لە بەریتانیا و سەرکەوتن ڕێبازی پرۆستانتی، ئەم ڕێبازی بوو بۆ ڕێبازی رسمی دەوڵەتی بەریتانیا و بەریتانیەکان هەوڵێن دەکەن هەمان ڕێبازی پرۆستانتی بەسەر ئێرلەندەکانیشدا بسپێن کە ئێرلەندەکان لە ڕووی مەذهبی ئاینییەوە سەر بە کلیسای کاسۆلیکی بوون. بەریتانیا هەوڵیدا ئەم ڕێبازە بەسەر ئێرلەندەشدا بسپێنێ و لەلایەن ئێرلەندەکانەوە بەتەواوەتیەوە ڕەت کرایەوە و کلێسەی پرۆتستانتی لە ئێرلەندا کردەوە بەریتانیا و پارەیەکی زۆریشی لەو بارەدا سرف کرد. بزنوی نتواتی ئێرلەندا تەمەن لەو قۆناغا بزنویکی نەتەوەتی لە ئێرلەندا وەدەر دەکەوێت مەستی بە گشتداچوونەوەی دەوڵەتی بریتانیادا. ئەم سیاسەتە بووە هۆی بێزاری ئێرلەندەکان و وای کرد کە ئێرلەندەکان زیاتر پابەند بن بە ڕێبازی کاسۆلیکییەوە بیریان لە پاراستنی سەربەخۆی ناوخۆی خۆیان کردەوە. بزنەوەی نەتەوەتی ئێرلەندی لەو قۆناغە سەری هەڵدا بە ناوی یەشێتی ئێرلەندەکان. تەمەن یەشێتی ئێرلەندەکان کاریگەر بوون بە بیرۆڕەکانی شۆڕشی فەڕەنسیەوە کە لەو قۆناغە شۆڕشی فەڕەنسی سەرهەڵدا و توانی شۆڕش لە ئێرلەندا بەرپا بکات. بزنەوەی نەتەوەتی ئێرلەندا کە ناوی یەشێتی ئێرلەندی بوو، تەوانەوانە شۆڕشیان لە ئێرلەندا بەرپا کرد لەژێر کاریگەری بیرۆڕەکانی شۆڕشی فەڕەنسی. بەریتانیا دژی ئەمە وەستای وا کەوتە نهێشتنی پەرلەمانی ئێرلەندا. ئەم سیاسەتە بوو هۆی نهێشتنی پەرلەمانی ئێرلەندا بووە هۆی زیاتر ورژاندنی هەستی نەتەوەتی لە ئێرلەندا و ئامانجی بە گشتداچوونەوەی دەوڵەتی بەریتانیا لە ئێرلەندا. یەکێک لەو سەرکردە نەتەوانی کە لە قۆناغە سەرهەڵدا بریتیە لە وەدەردەکەی بریتیە لە دانیال ئۆکۆنێل. سەرکردەی دیاری بزنەوەی نەتەوەتی ئێرلەندی بوو لە ساڵی 1975 1940 دەرکەوت هەوڵی زیابوونەوەی ئێرلەندەدا لە بریتانیا و یەشێتی کاسۆلیکی پێکەنە و توانی وا لە پەرلەمانی بریتانیا بکات یاسا ڕزگاربوونی کاسۆلیک دەربکات. بەریتانیا مەترسی لە دانیێل ئۆکۆنێل بوو، بۆیە یەکێتی کاسۆلیکی ئێرلەندی هەڕۆشاندەوە و تەنانەت ئۆکۆنێلیش لەو قۆناغەدا بەند کرا. بەدوای ئەوانە شۆڕشی ئێرلەندەکان بەردەوام بوو. وای کرد کە گلادستۆنی سەرۆکوەزیرانی تازەی بەریتانیا لە ساڵی 1868 سیاسەتێکی تازە لەگەڵ ئێرلەندادا بگرێتە بە، چونکە زیانی کە سیاسەتی کۆن بووە هۆی وروژاندنی هەستی نەتەوەتی لە ئێرلەندا، بۆیە هەوڵی داکا سیاسەتێکی نوێ لەگەڵ ئێرلەندەدا بگرێتە بەر. یەکێک لە سەرکردەکانی دیکەی بزنەوەی نەتەوەتی لە ئێرلەندا بریتیە لە پارنەل. پارنەل لە ڕاستیدا داوای لە حکومەتی بەریتانیا کرد کە ئێرلەندا هۆمرۆڵی بدرێتێ، واتە ئۆتۆنۆمی بدرێتێ. پارنەل و هاوڕەکانی لە پەرلەماندا بەردەوام داوای سیستەمی ئۆتۆنۆمیان دەکرد و پارێزگارانیش لە حکومدا دژی وەستانەوە. تەمە لێرەوە گەڵانامەی ئۆتۆنۆمی هاتەکایەوە. دوای هاتنە سەرکاری سەرۆکوەزیرانی تازەی بەریتانیا بە ناوی گلادستۆن لە ساڵی 1881 نیشتیمان پەروەرانی ئێرلەندا گەڵانامەیەکیان پێشکەشی گلادستۆن کرد و لە ساڵی 1893 داوای ئۆتۆنۆمیان کرد. بەڵام ئەو داواکاری ئۆتۆنۆمی لەلایەن ئەنجومەنی لۆردەکانەوە بەتەواوەتی ڕەت کرایەوە و ئەبووە هۆکاری وی کێشەی نێوان ئێرلەندا و بەریتانیا بەتەواوی بتەقێتەوە، هەتا بە ناچاری گلادستۆن دەستی لە کار کشایەوە و پارێزگارەکان ئامانجی ئێرلەندەکانیان لە بەدیهێنانی مەسەلەی ئۆتۆنۆمی مایە پووچ کرد. ئەم بەرهەڵەستیەش بووە هۆی پەیدابوونی بزوتنەوەیەکی دیکەی نەتەوەتی لە ئێرلەندا کە بە ناوی پارتی شینفن و ئامانجی پارتی شینفن جیابوونەوەی ئێرلەندا بوو لە بەریتانیا. تەمان بێنوبەرەوەی هەردوولا درێژەیە بوو هەتا ساڵی 1914 زایانی کاتێک ئێرلەندا سەربەخۆی بەدەزێنێ. کێشەی ئێرلەنداش دوای جەنگی زیانی یەکەم بەردەوام بوو. کاتێک جەنگی زیانی یەکەم کۆتایات هەڵبژاردن لە بەریتانیا و ئێرلەندا کرا و لە ساڵی 1919 زیانی ئەندامانی پارتی شینفن هەموو کورسیەکانی ئێرلەندایان لە پەرلەمانی بەریتانیادا وەدەسێنن. تم دوای ئەوە ئەم پارتە باوەری بە هاوکاری نەبوو لەگەڵ بەریتانیا، چونکە بڕوایان بە
چونە پەرلەمانی بە ئێرلەندە نەبانی لەگەڵ ئەوانە بووم کە ئەندامانی پەرلەمانی بریتانی لە ئێرلەندا بچنە ناو پەرلەمانی بریتانیاەوە تا پەرلەمانی لەندەنەوە. بۆیە ئەنجومی کتا کۆماری تابەت بە خۆیاندانە لە دبلن و دبلنی پایتەختی ئێرلەندە و ناوێن لەدا ئەنجومی ئێرلندی هاوشێوەی پەرلەمانی بریتانیا. کۆماری ئێرلەندە ڕاگەیاند و دیڤالیراران کردا. دیڤالیرا بوو یەکەمی سەرۆککۆماری دەوڵەتی ئێرلەندا و بریتانیاش ئەمەی بە تەواوەتی ڕەتکردەوە. ئەمە شۆڕشی ئێرلەندە بەردەوام دەبێت لە ماوەی ساڵە 1990 بۆ 1921 هەتا بەدیهێنانی ئامانجی سەربەخۆیی و پارتی ژینڤن سەرکردایەتی شۆڕشی ئێرلەندا دەکرد و بەریتانیا بە توندی دژی شۆڕشی ئێرلەندا ئاوەسایەوە. بەڵام دامرکانەوەی شۆڕش لە 1990 بۆ 1921 واتە بە شێوەیەکی گشتی دوو ساڵی خایاندا شۆڕشی ئێرلەندی دامرکایەوە. یاسای تازەی ئێرلەندای کرد دوو بەش، ئێرلەندای باکوور و ئێرلەندای باشوور. ساڵ 1921 لوید جۆرج سەرۆکوەزیرانی تازەی بریتانیا داوای ئاگربەستێکی نوێی کرد لە چیە؟ لە ئێرلەندەکان. یعنی ساڵ 1921 کاتێک لوید جۆرج زیاتر سەرۆکم مەسی کۆتایەتی شۆڕشی ئێرلەندا داوای ئاگربەستی کرد لە ئێرلەندەکان. ڕێکوتنامەیەک لە نێوان گریفتی کۆڵنز لە ئێرلەندا و لوی جۆرجی سەرۆکوەزیرانی بریتانیا لە حکومەتی بریتانیا مۆڕ کرا. تەمەن لێرەوە قودی بزنەوەی نەتەوەتی ئێرلەندی سەرکەوتنەوە دەزێنێ و پێ دەوڵەتی ئێرلەندای ئازاد دروست دەبێت و دیڤالیرارا بوو بە نوێنەری هەژاران و گریفتی کۆڵنز وە نوێنەری چین ئۆرستراتی بوون. تەمەن ڕێکەوتنامەی ئێرلەندا بریتانیا ئێرلەندەکانی کردە دوو بەش، بەشی نوێنەری چین هەژاران دیڤالیرا و نوێنەری چینی ئۆرستکرات گریفتی کۆڵنز. دەنەزام بۆ هۆکاری ئەوەی کە شەڕی ناوخۆی لە ئێرلەندا لێ بکرێتەوە کە چەندین مانجی خایاند شەڕی ناوخۆی ئێرلەندا و دوایەوەش هەڵبژاردن لە ئێرلەندا بەڕێوە چوو. دیڤالیرا زۆرینی کورسیەکانی پەرلەمانی ئێرلەندا بەدەستێنا. دەستی کرد بە هەڵوەشاندنەوەی سوێندی دەستوری بۆ پاشای بریتانیا و ناردنی پارەی زەویزار بۆ بریتانیا. یعنی دیڤالیرا جیابوونەوەی ئێرلەندای لە بریتانیا بە شێوەیەکی گشتی ڕاگەیاند. تەمەن لێرەوە دی شەڕی ئابووری لە نێوان ئێرلەندەکان و بریتانیەکان سەرهەڵدا و دیڤالیرا دوای ئەوە زۆرینی کورسیەکانی پەرلەمانی هێنا زەبرێکی بەهێزی لە ئابووری بریتانیادا و قەطعی پەیوەندی کرد لەگەڵ وڵاتی بریتانیا لە ڕووی ئابووریەوە. ساڵی 1936 ڕێکەوتنامەیەک مۆڕ کرا بوو کۆتایهێنان بە شەڕی ئابووری و تا دەهات چارەسەری کێشەکانی نێوان ئێرلەندا و حکومەتی بریتانیا هەنگاوی گەورەی بە خۆوە دەدیت. پوختەی بابەت لە دەرەنجامی ئەو وانەیە کێشەی ئێرلەندا ویستی خەڵکی ئێرلەندا بۆ جیابوونەوە لە بریتانیا. لامان کاتیجا بەرهەستی بریتانیا بوو پێی کە ئێرلەندای بە بەشێک لە دەوڵەتەکەی خۆی دەزانی. بزنەوەی نەتەوەتی ئێرلەندی سەرهەڵدا بە ناوی یەکێتی ئێرلەندەکان کە کاریگەر بوون بە بیرۆکانی شۆڕشی فەرەنسیە و توانی شۆڕش لە ئێرلەندا بەرپا بکا. سەرکردەی دیاری بزنەوەی نەتەوەتی ئێرلەندا دانیێل ئۆکۆنێل کە هەوڵی جیابوونەوەی ئێرلەندادا و پارنل و هاوڕەکانی لە پەرلەماندا کە بەردەوام داوای ئۆتۆنۆمیان دەکرد بۆ حکومەتی بۆ ناوچەی ئێرلەندا و پارێزگارەکانیش لە حکومەتی بەریتانی بەرەڵەسیان دەکرد. بەدەر لەوانەش کاتێک جەنگی زیانی یەکەم کۆتایی هات هەڵبژاردن لە بەریتانیا و ئێرلەندا کرا و ساڵ 1919 زیانی ئەندامانی پارتی ژینڤن هەموو کورسیەکانی پەرلەمانی ئێرلەندایان بردەوە. سوپاس بۆ گوێگرتنتان و کاتێکی شاد.